وەختتان وەخێر یارانە ڕاپەڕین. ئێمە بە درێژایی ئەم ساڵانەی کە ڕاپەڕینمان دانیاگە لەسەر مەسایلێکی جۆرا و جۆر دیبەیتمان کردگەوە. ئەم دیبەیتانە مەشایەت تا ئێستا کۆبوایەتەوە وایەتە مەحەل لە مناقشەوە بەحس و گفتوگۆ لە نێوانە ئێوە و بتان توانایە وەکو هەنگاوی عەمەڵی و مەیدانی استفادەی لێ بکەن. عاسفانە نمودە ئەو کارە تا بە ئیمڕۆ بە سوورەتێکی منسەجم مشاهدە نەکریاگە. ئەوەی بزانن کارە مبارزاتی چه شکلەیە و ئێوە چۆنەچنە گەژە دەسەڵاتە سوڵتای دەوڵەتە کۆرپۆریشنیە جوولەکەی ئانوسیە ئێرانی ئیشی بزانن کە دەوڵەتە جوولەکەی ئانوسیە ئێرانی خەریکە حەڵقەیە سوڵتەیە خۆی تەنگتر و تەنگتر و تەنگترەکاتەوە لەسەر ئەم کوردەوارە. ئمڕۆ نەک ئەوان لە مەوزع زعفانین، ئەوان لە مەوزع اقتدار مطلقێکان کە هەر لەحزەم اقتدارە زیادەتر ئەکا و سوڵتە مسەلەتتر ئەوێ و دەرونیتر ئەوێ و خەریکە تەنگ بە ئینسانە کوردی ڕاچنیت. وەکو نمونەیەک بێژم ئمڕۆ تحتەناوە مەراتع ملی، تحتەناوە جەنگەڵبانی، تحتەناوە پاراستنە محیتە زیست خەریکن شێوەی زندگیە ئەو بەشە لە مردمی کوردەوار کە هەنووز لە دێهاتەکان و لە هەوارگەکان و لە قشڵاخەکانە خۆیان ماگنەوە بە تۆرم مطلق لێیانی ئەگۆڕن و حەوزەکەیان لێ تەنگتر و تەنگترەکەنەوە. کار کێشاگەسە جێگەیە تۆ لە لادەکەی خۆتان ناتوانانی ماڵێ بە ئیرادەی خۆت لەسەر زەمینێکە کە قبلە نەزانە کەسێک نەبووەزانە کل لە دێهاتەکە بوو بکەیتەوە و دەوڵەت اجازەت پێ نادا. تۆ حتا ناتوانانی باخداری بکەی، ناتوانانی بڕێ بەشێ زەوی پارچەیەک زەوی لە داوێنە تەپەیەک کێوێکە ئاوەدان بکەیتەوە بیکەیتە باخە ڕەز و بیکەیتە باخە هەنگور. وەتێن لێتی ئەشێون تحتە ناوە مەراتع ملیە کشوەر، تحتە ناوە حفزە محیتە زیست و ئەنجومەنها و ئەنجیۆهای جۆرا و جۆرتان بۆ بەرز و قیت و قوت ئەکەنەوە مەردەمەکە لاڵ و مەنگ و ئەو قبوو کوێسیاگە. کارە ئێوە بوو بڕۆن یەخە بە و مەردەمە بگرن کە ئەو مەردەمە لە داشتەهای خۆیان دفاع بکەن، لە حیاتە ئینسانیان دفاع بکەن، لە ئەسڵە قانون تەبیعیە مالکیەت دفاع بکەن. ئمڕۆ ئەوان مالکیەتیان نەماکە. ئێوە بە عنوانە یارانە ڕاپەڕین مەشەیە حوزورتان بواە لە ناوە مردم و ئەو مردمە ترسیاگە خەسیاگە شەلاق خواردەکەتان وادار بکردایە بۆ زندگیە خۆی، بۆ حەق مالکیەتە خۆی بەسەر سەرزەمینە خۆیوە مقاومەت بکات، بوێسێت و ئیجازە نەدا بۆ ئەوی دیکتە بکەنەوە کە لەسەر خاکە خۆی لەسەر منتەقەی خۆی دەستوری پێبەن کە چۆن زندگی بکات و چۆن تەکە زەمینێکە ئەزئانە ئەوە و ئەو بەتوو لە هەزاران ساڵ لەو زەمینە زندگی کردگە و ئەو تەبیعەتە خراپ نەبوو زندگی بکات، حیات بکات و ئیدامە بدات. تۆم ڕۆوایتە مەریوانە، وایتە بانا، وایتە جوانڕوا، وایتە کرماشانە، وایتە سنا، یعنی تۆ حزورە مەیدانی نییە بۆ خۆتیش. تۆ ئەگەر منتەزەر ئەمە بوویت مەتنێک بێت و چەترێک بێتەوە ڕەوایەتێک بێت، ئەم ڕەوایەتە تۆ پێی منتەسەب بووی تا بتوانی لە ژێرە ئەم ڕەوایەتە کار بکەی. تۆ ئەگەر منتەزر بووی ئمڕۆ مەجموعەیەکی ئینسانی هاوبیر و هاوسۆز و هاوفکر خۆت و هاوڕەنجە خۆت بدۆزیتەوە، ئمڕۆ مەوجودە، دەی بۆ ناتوانی حرەکەت بکەی، ناتوانی مردم سازماندەهی بکەی لە ئەحقاق حقوق خۆیانە. ئەم مردم ئەسڵەن نەفەهمێ مالکیەت یعنی چی، چه شەکلیە مالکیەت، قانون تەبیعی یعنی چی. سوڵتە ئەم شکلی تێ سوڵتە فقط سپای پاسداران نییە کە ئەمڕۆ ئەکسەریەتە مردمیش بووبنەوە جاشی. سوڵتە ئەو مەئمورە جەنگەڵبانیە سەر با 4 نەفەر لە لادەکان ئەم کوردەوارە لە بەرامبەر دخاڵەتە سازمانە جەنگەڵبانی جمهوری ئیسلامی بوێسێ تا ئێمە خوێنە جەنگەڵبانەکان مباحکەین. مردمە بوێسێت و بێژێ من شێوەی ژیانە خۆمم گەرەکە مەعیشەتم کەوت کەسە خەتەر، مالکیەتم کەوت کەسە خەتەر، تا ئێمە حکمە کوشتنە فعالینە حەوزەیە محیتە زیست بدەین
کە ئەمانە دەمامەکە حاکمیەتن بۆ تەنگترکردنەوەی سوڵتەوە دەسەڵاتە نەزمە کۆرپۆریشنیە سەر ئەم کوردەوارە. چۆن ملەتی ئەگەر ئیرادە نەکاوە ئومەتی ئەگەر ئیرادە نەکا خۆی چارە نووسە خۆی بگرێتە دەست و ئەتوانێ ساحیوی چارە نووسە خۆی بێت و تەغییری ایجادکە. چۆن بە گۆزەڵە مشکێ یاخوان نەشکێ تەغییر دروست ئەوێت. چۆن تۆ بەناو و شۆهرەت و فەخر و مەجد ئەگەی ئەگەر حرەکەتە نەکردوێت. من ساڵهای ساڵ لە مردمە خۆم دوور بووم و لە سەرزەمین دوور بووگم، بەڵام یەک لەحزە فەرامۆشم نەکرد کە من تعلقم بە ئەو سەرزەمینە هەس و وجود من تعلقێکە کە بە ئەو مردمەوە بە ئەو سەرزەمینە هەسم. من لە ئاخرین دیبەیتێکا کە بۆ ئێوە کردم، کامە کۆتاهیم لە بەرامبەر نظامە سوڵتەی جەهانی دەوڵەتە بریتانیا کرد، کامە ملاحزم کرد لە ژیانە فەردیە خۆم لە پاسپۆرتێک هەسم لە ئیمکاناتێکەوە لە اختیارمە، وە کامە کۆتاهیم کرد بەرامبەر بە ناوبردن لە جنایەتە دەوڵەتە بریتانیا. کاکی جانێ مە لەگەڵ مردمە خەسیاگێکا ڕوبەڕووین، خەسیاگەکەش ئێوە مقەسرن، بێسن هەر لە دوورۆ تۆم بتروکێنن تەماشا بکەن. تۆ یەک دانە لەم مەتنت نەنووساگەسۆ نایشی زانیت، ئەسڵەن نازانیت معتەقد بوون وابەستە بوون بە مەتنێ چییە. ئەکرێت تۆ کۆمۆنیزم بی نەزانی مارکس چی وتکە، ئەکرێت تۆ کۆمۆنیزم بی نەزانی چۆن ئێشێتەکە تەبەقەیە سەرمایەدارە ڕوبەڕووبووی جەهانە سەرمایەداری چه شەکڵێ، ئەکرێت تۆ کوردبی نەزانی ڕاپەڕینی کوردەواری سەربەخۆ چی ئێژێت. مەتنەکانیت لەبەر نەوێت هەروە هەردەم بیڵی تێبکەی بۆ خوات بچێتە بەرەوە. کای ئێوە فێر ئەون عیزەتێ بۆ خۆتان دروستکەندەی بە شوێنە کامەتەوە هەماوێڵن، بە شوێنە نزوولە کامە خوا ئەوێسیاگن بێن نجاتان بات. تۆ ئەسڵەن تەسەورت لە فەلاکەت هەست؟ فەلاکەت چه شەکلیە؟ ئەوە سەوا تۆ ئێرادەت نییە هەڵسیتە پێ لەسەر جێگەکەی خۆت بڕۆیتە دەر، ئێرادەت نییە لە بەرامبەر ئەوەی کە هەر لەحزە هەڵقەیە زیست ئینسانیەت و تەنگ ئەکەنەوە تۆ ئێبرازە وجودی بکە بێژی مەوجودم لەگرا. بڕسێ بە دەوڵەتە ئێرانی، چۆ بڕسێ بە حکوومەتە حەلیم. کاکی جانێ مە لەگەڵ مردمە خەسیاگێکا ڕوبەڕووین، خەسیاگەکەش ئێوە مقەسرن، بێسن هەر لە دوورۆ تۆم بتروکێنن تەماشا بکەن. یان ئەمە تەماشاچی دەورە زەمینمان نەگەرەکە، تەشویق کن و چەپڵەزەن و فیکە کێشمان نەگەرەکە. ئەگەر ڕاپەڕی جیناخە تەکانی خواردگە، فکرەکەی مەوجودیەتێکی ئینسانیت پەیا کردگە تەکان بخۆ. جەمعە گەرەکە هەست، مەتنە ئینقلابی و گەرەکە هەست، هێزت گەرەکە هەست، چیت گەرەکە دەی بۆ خیام ناتوانی بکەی.